But think about this. How many women do you walk by every day? Probably a lot. Do you have to run home every time you see a woman? And keep in mind, Muhammad saw a woman in 7th century Medina. She would have been dressed pretty conservatively.

رووتێتی کوێکەتە جاهلیێت روتیێتی بوو بااپۆشی نەبوو بۆ ئەوو کەسانی دەڵێن باپۆشی گەرانەەوە بە سەردەمی جاهلیەت و دوا کەوتووی دەڵێن بەغ هەڵەداچوون سەردەمی جاهیلێت و دوا کەوتوی کارە دوا کەوتو بوو، ئەو پەڕی متەخەلیف بوو، ئەو پڕی ژێر دەستە بوو، ئەو پڕی نفاون نە خووێندەوار بوون لەو کاتەدا ئافرەتیان ڕوبەرلا بووە. نەگە ئافرەتیان بااپۆشت بێ، دوایی خخوای گەورە ئاەتی ناردەخواارەوە. وليضربن بخمورهن على جيوبهن، يَا أَيُّهَا النَّبِيُّ قُلْ لِأَزْوَاجِكَ وَبَنَاتِكَ وَنَسَاءِ الْمُؤْمِنِينَ يُدْنِينَ عَلَيْهِنَّ مِنْ جَلاَبِيْهِنَّ، أَوْ آتَنَا هَاتَ أَفْرَدْ لَوْ تَرْزْقَارِيْ